یاریەکانی قۆناغی یەکەمی پاڵەوانێتی ڕۆلاند گارۆس کۆتاییهات و یاریزانە گەورەکان گەیشتنە قۆناغی دووەم و لە ئەنجامە چاوەڕواننەکراوەکانیش گایل مۆنفیسی فەڕەنسی و دانی مێدڤدێڤی ڕووسی ماڵاواییان کرد. پاڵەوانێتی فەڕەنسای کراوە ناسراو بە ڕۆلاند گارۆس یەکێک لە چوار پاڵەوانتیە گەورەکەی ساڵ لە یاری تێنسی سەرزەوی دەستی پێکرد. ڕۆلاند گارۆس تاکە پاڵەوانێتی خۆڵە لە پاڵەوانتیەکانی گراند سلام. پاڵەوانتیەکە ساڵانە لە کۆتاییەکانی مانگی پێنج ئەنجام دەدرێت، بەڵام ئەمساڵ بەهۆی ڤایرۆسی کۆرۆنا دواخرا بۆ ئەم کاتە. هەریەکە لە ڕۆجێ فێدرێری سویسری و میلۆش ڕاونیچی کەنەدی و نیک کیرۆسی ئوسترالی و جۆ ولفرێد تسۆنگەی فەرەنسی و خوان مارتن دێل پۆترۆی ئەرژەنتینی دیارترین ئەو ناوانەن لە پاڵەوانتیەکەی ئەمساڵ بەهۆی پێکانەوە دابڕاون. لە یاریەکانی قۆناخی یەکەم، هەڵگری نازناوی دوایین وەشانی پاڵەوانتیەکە ڕافایل نادالی ئیسپانی ئەستێرەی درەوشاوەی یاریگای خۆڵ و خاوەنی 12 نازناو و ڕیکۆردی پاڵەوانتیەکە لە یەکەم یاری خۆی سەرکەوتنی بەسەر ئیگۆر گیراسیمۆڤ تۆمارکرد بە سێ کۆمەڵەی بێ وەڵام. نۆڤاک دیۆکۆڤیچی سڕبی و خاوەنی پلەی یەکەمی ڕیزبەندی یاریزانانی تێنس بە ئاسانی ئەم قۆناغەی تێپەڕ کرد و بە سێ کۆمەڵەی بێ وەڵام سەرکەوتنی بەسەر میکایل یمەر تۆمارکرد. خاوەنی ڕیزبەندی پێنجەمی یاریزانانی تێنسی لە پاڵەوانتیەکە کردە دەرەوە دوای ئەوەی بە سێ کۆمەڵە بەرامبەر کۆمەڵەیەک لێی بردەوە. لە یارییەکی دیکەی بەهێز هەریەکە لە ستان ڤاڤرینکای سویسری و ئاندی مۆرای بەریتانی بەیەکگەیشتن، هەردوو یاریزانەکە خاوەنی سێ نازناوی گراندسلامن، بەڵام ڤاڤرینکای خاوەن تاکە نازناوێکی رۆلاند گارۆس بە ئاسانی سەرکەوتنی تۆمارکرد بە سێ کۆمەڵەی بێوەڵام گەیشتە قۆناغی دووەم، ئاندی مۆرایش لە پاڵەوانتیەکە چووە دەرەوە. لە ئەنجامێکی چاوەڕواننەکراوی تریش گایل مۆنفیسی فەڕەنسی.